سڵاو دیمەن، چۆنی؟ تۆ چۆنی؟ خۆشحاڵم لە کتێبخانە ببینم. منیش هەروەها. شتەکە وای لێهاتووە ئەڵێ شتێکی زۆر گرنگەکەی ما. ئەگەر کەسێک لە کتێبخانە ببینی شتێکی سەیرە بێ بەلاتەوە. بێگومان بەداخەوە کە ئێستا زۆر گلەیمان لێ ئەکەن ئەڵێن گەنج ناخوێنێتەوە. بەینت چۆنە شاباز لەگەڵ خوێندنەوەی وا لێرەی؟ زۆر باشم. ئەی تۆ؟ منیش هەروەها. پێت چۆنە پرۆگرامی ئەمجارەمان لەسەر گەنج و خوێندنەوە بکەین؟ فکرێکی باشە، زۆر باشە. هەر ئەڵێی چی هەر لێرەشا بەرنامەکە بکەین و چاوەڕێی میوانەکان. چاوەڕێی میوانەکان بکەین. زۆر باشە. زۆر چاک. کەواتە با کتێبەکانمان هەڵگرین و دواتر دەست پێ ئەکەین. باشە. مێڤانن ڤێ جارێ یێن بەرنامەیا گەنجانە. سەرخێل جەمال، لە ساڵا 1985 an li Silêmaniyê ji dayik bûye. Xwediyê bawernameya bekaloriyos e li ziman û edebiyata kurdî. Serxêl توێژەر e li Zankoya Silêmaniyê. Zend Azad li sala 2000 an li Silêmaniyê ji dayik bûye. Xwendekara bekaloriyos e li beşê lêkolîna nexweşiyan. Şadyar Şoreş li sala 2000 an li Silêmaniyê ji dayik bûye. Xwendekarê bekaloriyos e li beşê wergêran. Şadyar, rêveberê Yaneya Xwendina Pirtûkan e. Lavîn Newzad, li sala 2000 an li Silêmaniyê ji dayik bûye. Xwendekara bekaloriyos e li beşê lêkolînên nexweşiyan. بەخێر بێن بۆ بەرنامەی گەنجانە، خۆمان بە خۆشحاڵ ئەزانین کە ئەمجارە بەرنامەی ئەمجارەمان لە سلێمانییە. لەگەڵ کۆمەڵی هاوڕێی باش و جوانە قساکەین. دیارە تەوەری ئەمجارەمان لەسەر گەنج و خوێندنەوەیە. قسە و باسێکی زۆر زۆر هەڵەگرێ. پێشوی بچین لای گفتوگۆکانمان، ڕابۆچوونی کۆمەڵێک گەنجمان وەرگرتووە لەسەرەوەی بزانین بینیان چۆنە لەگەڵ خوێندنەوەیە. ئەو ڕایانە ئەبینین و دەسەکەین بە گفتوگۆکان. بەینت چۆنە لەگەڵ خوێندنەوە و ڕۆژانە چەند کات بۆ خوێندنەوە تەرخانەکەی؟ وەڵا نایسە کتێبەکانمان زۆر زۆر حەزم لە کتێب خوێندنەوەیە، کاتەکان بەپێی پێویست. ئێستا ئێمە تەلەبەی زانکۆین، زۆر ئیشمان لەسەر کتێب ئەڕوایە، ڕۆژی سەعاتێک بۆ کتێب خوێندنەوە دانێ. خوێندنەوەم باش نییە، یانی کاتیش مەحدود نییە بۆ ئەوەی کە من بڵێم چەندێک ئەخوێنمەوە، بەڵام ئەوەی کە هەبێت تۆڕە کۆمەڵایەتیەکانە، ینی ئێستا خەڵک زیاتر بەکارێنێ بۆ هەم بابەتی ئەدەبی بێت هەم بابەتی فەلسەفی و هونەری و هەرچێک هەبێت لە تۆڕە کۆمەڵایەتیەکان خەڵک ئێستا ینی منەوە بە سەبەبی ئەوە ئازانم. کاتم نییە بۆ خوێندنەوە لەبەرئەوەی ژیان ئەونە قورسە فریای ئەوە ناکەوی دانیشی کتێب بخوێنیتەوە مەعلوماتە پێ بێ و زانیاری پێ بێ پێشە بێ هیچ نییە لەم وڵاتە. ئەگەر وەڵاهی هەر لەوەتی هەبووە کوردستان هەروا بووە هەزاران کەسی باش ڕۆشنبیر ئەوەتا لەسەر شەقامەکان ئەسوڕێتەوە معلوماتی چاکی پێ زانیاری چاکی پێیە یعنی پرس و ڕای پێ ناکرێت بۆچی بیخوێنەوە. دوبارە بەخێر بێن. سەرەتا لە مامۆستا سەرخێڵەوە دەست پێ بکەم کە ئەزمموی زیاترە لە چاو هەموومانە. مامۆستا سەرخێڵ وەکو ئەزانین جاران کتێب کەم بوو بەڵام خوێنەرێکی باش هەبوو. لە ئێستاە کتێبی زۆر هەیە وەرگێڕان هەیە زۆربەی کتێبەکان وەرەگێڕنە سەر زمانی کوردی بەڵام خوێنەر کەم بووە هۆکاری چییە؟ خۆی گەر بگەڕێ بە دوای ئەوەی کە هۆکاری بۆ هۆکارانەی کە خوێنەری پێ کەم بووە ئەبێت دەیان بەحسی لەسەر بکەی بەڕاستی لە بەرنامەیەکی ئاوا ناتوانین دەست خەینە سەر هەموو برینەکان. بەڵام ئەمانەوێ هەنێکی هەر بزانین. بەڵام ئەوەی کە مەبەستمە من لەم بەرنامەیە بیگەیەنم کارێک بکەین شتێک تەڕح بکەین چۆن خوێندنەوە بکەین بە کلتور ئەمە گرنگە کەی خوێندنەوەمان کرد بە کلتور چۆن جلوبەرگ لەبەرەکەین هەموومان لە نەورۆزا جلی کوردی لەبەرەکەین لە مناسەبەکانا لەبەریەکەین ئاوا بەردەوام کتێب ئەخوێنینەوە ئەمە زۆر گرنگە ئەم باسە بوروژێنین کە چۆن خوێندنەوە بکەین بە کلتور ئەمەی کە ئەمەی کە باس لەوە بکەین کە چۆن بۆچی خەڵک ناخوێنێتەوە دایان هۆکاری هەیە هۆکاری سیاسی هۆکاری اقتصادی هەیە لایەنە دەروونیەکەی هەیە بیرمان نەچێ ئێمە لە مەنتیقەیەکا ژین بەردەوام ئەکوڵێ لە ڕووی سیاسیەوە یانی ئەوەنەی کە من فکرم یەت. بەردەوام لە شەڕا بووین، لە ئاوارەییا بووین، لە ڕاپەڕینا بووین، لە شەڕی ناوخۆیا بووین، هەموو ئەمانە کاریگەری لەسەر سایکۆلۆژیی ئینسانەکانی ئەم مەنتیقەیە دروست ئەکا. دواتر ئەم قەیرانە ئابووریەی لەم کۆتاییە لە دوای شەڕی داعشا بەسەر ئەم مەنتیقەی ئێمەیا هاتووە، زیاتر وای کردووە کە خەڵک لە خوێن لە خوێندنەوە دوور کەوێتەوە. ئەمە هەموو هۆکاری ئەمانە کە وا ئەکات بەهۆی شتێکەوە تۆ لە خوێندنەوە دوور بکەویتەوە هی ئەوەیە کە نەمان کردووە بە کلتور. یانی ئەگەر دنیا دنیا کاول بێ لە وڵاتێکی ئەوروپیا هیچیان لە کتێبەکانیان دوور ناکەونەوە. ئەوانەی کە خوێنەری جدین بە ئێستەشەوە هێشتا لە کتێبەکان دوور ناکەونەوە. ئەم قاوەخانەی کە ئێستە ئێمە تیایین ڕۆژانە سەدان گەنج ڕووی تێ ئەکات. ئەمانە خوێنەرە جدییەکانن کە ئەتوانم بڵێم لە سەدا لەواچێ یەک تا دووی کۆمەڵگەی ئێمە بن. لەبەرئەوە زۆر گرنگە بەلامەوە چی بکەین بۆی خوێندنەوە بکەین بە کلتور. ئەمە مهمە. باسەکەین. باشە زۆر باشە. ئەوە دوای ڕای خەڵکیشمان وەرگرتووە بەڵام دواتر و لە کۆتاییا چینە سەرەوە. زنە خان، مامۆستا سەرخێڵ باسی دوو هۆکاری کرد، شەڕ و و ئەو گۆڕانکارە سیاسییەی کە لە کورد بۆ ئێمە دروست بووە، بۆ گەنج دروست بووە، ئەشڵێ هەر ئەو دوانەیە کە زیاتر کاریگەری هەیە بۆ سەر گەنجانمان کە کەم بخوێننەوە. تەنها ئەمەن کە وای لە گەنج کردووە خوێنەر نەبێت و مەسەلەن نەخوێنێتەوە یان هۆکاری تری تایبەتتر هەیە بۆ گەنج کە نەخوێنێتەوە؟ زۆر سوپاس. بەڕای من من بە تەواوی پێچەوانەی ڕاکی مامۆستا سەرخێڵم لەبەر ئەوەی بەڕای من خوێندنەوە نابێ هیچ هۆکارێکی ئابووری و هیچ هۆکارێکی تر هیچ هۆکارێکی سیاسی ئەگەرێکی خۆی خوێنەر بێ بێتە ڕێگر لە بەردەمیا و بەڕای من هەر وەکو ئەوی کە تۆ لە پرسیارەکەتەوە وتە وتی کە بۆچی پێشتر خوێنەر زۆر بووە بەڵام ئێستا خوێنەر زۆر نییە ئەگەر بەراوردی باری ئابووری و سیاسی پێشتر بکەین لەگەڵ ئێستا پێشتر زۆر زۆر خراپ بووە لەگەڵ ئەوشا خوێنەر زۆر زۆر بووە بەڵام ئێستا بە بڕوای من بە تایبەتی گەنج چونکە ئێمە باسی گەنجەکەین هۆکارەکەی هەمووی بۆ social media ئەگەڕێنمەوە من و هۆکارەکەی بۆ بەرەو پێشچوونی تەکنەلۆجیا ئەگێڕمەوە ئەگەر ئێمە سەیرێکی پێشتر بکەین ئەبینین چۆن بە چ شێوەیەک ئێستا باسێکم ئەگەر سەیرێکی پێشتر بکەی ئەگەر بۆ نە کتێبێکی وەکو گێلە پیاو بێنینەوە پێشتر لە جیلی پێشووتر پرسە کتێبی گێلە پیاو باوەڕ ناکەم کەس هەبێ لە جیلی پێشووترا گێلە پیاوی نەخوێندبێتەوە نەزانێ عەزیز نەسین کێ بەڵام وەرە لە جیلی ئێستا پرسە بۆ نموونە کتێبێکی بەختیار عەلی بڵێ بۆ نمونە بڵێ غەزەلنووس و باخەکانی خەیاڵ خوێندوێتەوە زۆر کەمی لەوانەیە لە سای یەکی گەنجی ئێستش نەیخوێندبێتەوە هۆکارەکەی چییە هۆکارەکەی ئەوەیە کە بە بەردەوامی بیان و بەڵام بە چ داتایەک بە چ پێوەرێک کە ئەو قسەیە ئەکەی؟ هیچ داتایەکی وا نییە خۆ واتە تەنها لەسەر ڕەفیقەکانی دەوروبەرت ئەو قسەیە تەنها لەسەر گەنجەکانی دەوروبەر ئەوانەی ڕۆژانە ئەیان بینم ئەوانەی ڕۆژانە معامەلەیان لەگەڵەکەم یعنی بۆ نمونە پێیان بڵێ ناوی کتێبێکی زۆر بەناوبانگیان پێ بڵێ هەر نە بیستویانە نە ناوی نووسەرەکە ئەزانن ئەمەش هۆکاری چییە؟ ئەوان دانیشتوون هەموو کاتەکەی خۆیان بە social media وە و بە تەکنەلۆجیاوە خەریک کردووە گەنجی ئێستا لەوانەیە باشە ئەو بابەتانەی کە لە social media بڵاوەکرێتەوە ئەوە بە خوێندنەوە حساب ناکرێت؟ ئەوە خوێندنەوەیە بەڵام خوێندنەوەیەکی جدی نییە ویستم ئێستا ئەوە ئاماژە بۆ بکەم ئەگەر بەراوردی خوێندنەوەی کەلیمات بکەین بڵێین لە ڕووی کەلیمەوە ڕۆژانە گەنج چەند ئەخوێنێتەوە لەوانەیە گەنجی ئێستا لە چاو گەنجی پێشووتر زۆر زیاتر بخوێنێتەوە بەڵام ئەو مادەی کە ئەیخوێنێتەوە فەرقەکە لە ئێستایا مادەی بێ بایەخ ئەخوێننەوە گەنج کە لەوانەیە سەردێڕێک ببینێ سەرنجی ڕابکێشێ کە بێت بۆ نموونە بزانێ زەرەری شتێک چییە بەڵام ناچێت قوڵ بێتەوە لە مەوزوعەکە پێشتر بە تەواوەتی توانیویانە کتێب بخوێننەوە کە بتوانێت تەئسیر لەسەر ژیانیان بکا کە ئیسفادەیان پێ بگەینە بەڵام لە ئێستایا گەنجی ئێستا زیاتر بە دوای شتێکا گەڕێ کە کورت بێت کەم بێت و ئیسفادەیەکی زۆر زۆری پێ ناگەێنێت تەنها کۆمەڵێک شتی سەرنجڕاکێشە کە بەلای خۆیانەوە موهیمە بەڵام تەرکیز ناکەنە سەر شتە گرنگەکان. باشە زۆر چاکە زۆر باشە دواتر گفتوگۆی زیاتر ئەکەین سەرەوە. کاک شادیار گەنج بۆ خوێندنەوە بە دوای چیا ئەگەڕێ؟ چ شتێکی لەلا بە بەهایە وەکو زنەخان باسەکە؟ ڕاستەکەی من ئەگەر یەک تێبینیم لەسەر پرسیارەکەی دیمەن خان هەبوو پێش ئەوەی وەڵامی پرسیارەکەی تۆش بوو لە ڕاستیا ئەوەی کە ئێمە لە ئەزموونی دایک و باوک و خاڵ و مام و یعنی با بڵێین بەپێی ئەو خێزانانی کە تەمەن جیلی پێشووتر بوون کە ئێستا ئەپرسین بە بۆچوونی من لە ئێستا بووی کە من چەند ساڵێکە بێ لەناو کتێبخانە ئیشەکەم ئەو ئەزموونەم بۆ پیا بووە کە وا بڕوا ئەکەم کە ئەم جیلی ئێستا خوێندوە لە جیلەکەی پێشتر زۆرتر بێ بەو پێی تۆڵەی زۆرترە. من ئەڵێم زۆرترە. ئاخر تۆ لە جیلی پێشووترا ژیاوی کە بزانی چۆن ئەوە مەبەستم ئەوە بوو کە بەپێی ئەو ئەزموونەی کە وەرمان گرتووە لە قسەی ئەوانەی کە لە خۆمان گەورەترن ئەبینی ئێستا ئەو جیلەی کە ئەو پێشتر خوێنوێتیەوە ئێستا نەماوە. کۆمەڵێک هۆکاری زۆری هەیە تر هۆکاری سیاسی بێ ئابووری بێ کۆمەڵایەتی بێ باش ئەگەر دەی ئەو ڕەخنانە چین قسە عەفو قسەشەکەی ئەو ڕەخنانە چین بۆچی جیلە خوێنەرە ڕۆشنبیرەکە لە جیلی ئێمەومانانی ئەکات ئەڵێ خوێنەر نین بۆ وامان پێڵێن؟ بۆ پێی کە ئەو عەقڵێتە ئەو بیروبۆچوونەی کە هاتووە بە درێژایی بناغەی ئەم کۆمەڵگایە لەو بڕوایە نییە کە گۆڕانکاری نوێ قبوڵ کا. کێشەکە ئەو پەروەردە ژینگەیەیە کە ئەم جیلەی کە لە پێشووترا بووە. ئێستا بەو ئەقڵێتەوە کار ناکا بە بۆچوونی من ئەگەر ئێستا خوێنەر کەم بێ هۆکارەکەی هەر ئەوانن خەتای گەنج نییە. هیچ باوکێک نییە وابزانم بڵێ کە من حەز ناکەم کوڕەکەم بخوێنێت یان کوڕەکەم ناخوێنێت. بە تەواوەتی وایە بەڵام لە هەمان کاتە خۆ هەوڵیش نایەن بۆی کە بخوێننەوە. چۆن هەوڵ نایەن؟ ئەی ئێمە ئەبینین لە ئێستا هەموومان ئەزانین کە تەوەرەکەشمان لەسەر ئەوەیە کە خوێنەر کەم. خۆ ڕاستە ئەگەر بێتە سەر ژمارەی دانیشتووان خوێنەر کەمە. واتە تۆ مەبەستت ئەوەی خێزانەکان هانی مناڵەکان و گەنجەکان نایەن بۆ خوێندنەوە؟ بێگومان ئەگەر ئەو پرسیارە بە من کرێ تەسەوڕەکەم کە یانی خاڵی یەکەم ئەو ژینگەیە کە خێزانەکان بەرپرسیارن. باشە لە زۆر چاک. باشە لاڤین خان ئەڵێ خێزانەکان بەرپرسن ئایا تۆش هەمان ڕات هەیە؟ بەڵێ لەگەڵ ئەوە زۆر هەمان ڕام لەبەرئەوەی تۆ مناڵەکە کە یەکەم جار لەدایک ئەبێت دێتە ناو ژیانەوانێ دایک و باوکەکەی زۆر زۆر هینێکیان زۆر کاریگەریان لەسەر هەیە لەسەر ئەوەی کە ئەو شتانی کە دایک و باوک ئەیخەنە بەردەست مناڵەکان هەر لەوانەوە فێرەبن بۆ نمونە ئەگەر لە جیاتی ئەو یاریانەی کە ئەیخەنە بەردەست لە جیاتی ئەو ئایپاد و تەکنەلۆژیانەی کە زنەخان ئاماژەی پێیا لە جیاتی ئەوانە بخرێتە بەردەست کتێبێکی خنجیلانەی بچووک کە لە هەر لە ڕەسمەوانێ لە وشەی بچوک بچووکەوانێ دەست پێ ئەکات لەوانەوە بکرێتە بەردەستی وا هەستەکەم لەوەوە کە هەنگاوی یەکەم بێت بۆ ئەوەی کە بگاتە کتێبی گەورەتر لەگەڵ زیادبوونی تەمەنیا ئەوە دەستپێکێکی زۆر زۆر باشە بۆی. باشە مامۆستا سەرخێڵ مرۆڤ بە خوێندنەوە دەگۆڕێ ئایا گەنجانی ئێمە لەناو ئەو گۆڕانکاریەدان؟ من ویستم قسە لەسەر ئەوە بکەم کاکە باسی ئەوەی کرد کە وەکو ژمارە تەسەورەکات لە ئێستا خوێنەر زیاتر بێ. بەڵام جوابی منیش بەرەوە. ئا جوابی تۆش ئێمە لەوەوە جوابی تۆ ئێمەوە لە ڕاستەکا وەکو ژمارە لەوەیە زۆرتر بێ بەڵام ئەو شتێک ئەیخوێنێتەوە چییە و بۆ ئەیخوێنێتەوە؟ ئێستە گەنجێکی مەسەلەن حەڤە 18 ساڵ کە لە تەمەنیا سێ کتێب چوار کتێبی خوێندووەتەوە ئەبینم کۆماری ئەفلاتونی بە بن دەسەوەیە ئێ من ئەزانم ئەوە خوێنەر نییە. ئەی ئەوە چییە؟ گەنجێک سێ کتێبی ڕۆمانی خوێندبێتەوە یەت کۆماری ئەفلاتون ئەخوێنێتەوە دەرەقەتی نایە. کتێبی لەبەر چاوەکەوێ سەیرەکەم کتێبێکی سیاسەتی ئەرستۆی پێ ئەمە نابێ لێی تێناگا خوێندنەوەی لەبەر چاوەکەوێ ئەمە ئەو خوێنەرە نییە کە پێ پێوترێ خوێنەری جدی تۆ ببینە بۆچی لە جیلی هەشتاکانە دەیان کەڵە شاعیر و نووسەری زۆر گەورە و یعنی کە لە حاڵەتێکا ئێمە ژێردەستە بووین شۆڕشیان کردووە یعنی بە ڕۆژنامەیەک وایان کردووە حکومەتێک بێننە زەلزەلە. لەسەر جۆری بابەتیش قسە ئەکەین کە چی بابەتێک گرنگە بخوێنرێتەوە گەر وەڵامی پرسیارەکەی من بەیتەوە سوپاست دەکەم. دووبارەی بکەرەوە. نا بیرم نەچوو بەس ڕێک ئەوە جوابی پرسیارەکەی تۆ بوو. مرۆڤ بە خوێندنەوە دەگۆڕێت. ئاخر دەم پێم نەوتی بۆ جاران کەڵە شاعیر و نووسەری زۆر گەورەمان تیا هەڵەکەوت لە هەشتاکانا لەبەرئەوەی خوێنەری جدی بوون بەڵام ئێستا خوێنەری جدیمان نییە بۆیە ئەم گۆڕانکاریە ڕووی نەیاوە. وەکو پێم وتی، خۆ بەوە نییە کۆماری ئەفلاتونی لە بن دەسایە، ئێ بەس ئەو سێ کتێبی نەخوێندۆتەوە لە تەمەنیا، لەبەرئەوە ئەمە ناتوانێ ئەم کەسە بگۆڕێ، هەنگاوێک بیباتە پێشەوە. من ناتوانم بە موتڵەقی قسە بکەم، دیارە بە ڕێژە، بە ڕێژە زۆر کەم، لەبەرئەوەی خوێنەری جدیمان نییە، وەکو وتم خوێنەر، جارێکی ئەگەڕێمەوە سەر ئەمە، زۆر مەبەستمە ئەمە بگەیەنین، ئەبێ خوێندنەوە بکەین بە کلتور، ئەمەی کە قسەت لەگەڵ خانما کرد، باسی خێزان هاتە ناوەوە، باسی social media هاتە ناوە، کۆی هەموو ئەم شتانە ئێمە نەمانکردووە بە کلتورێک. ئەم ئەم جۆرە کلتورە بۆ نموونە باسی social media ی کرد ڕاست دەکا. ئێستا بابەتی مەسەلەن شەوی یەڵدا خەریکە وردە وردە ئەبێتەوە بە کلتور کە شتێکی کلتوری کۆنی کوردەوارییە و بە تایبەتیش لە ئاینی زەردەشتییا هەبووە. ئێستا جارێکی خەریکە زینوویەکەینەوە. بە تەسەوری من سناپچات یەکێک بووە لەو هۆکارانەی کە زۆر باش ئەمەی جارێکیکە هێناوەتەوە ناو مەیان و خەریکە ئەبێتەوە بە کلتور. ڕاستەکا ڕاگەیاندن، social media هەموو کاریگەریان هەیە، بەڵام ئەی چی کاریگەری هەیە بۆی ئێمە خوێندنەوە بکەین بە کلتور؟ بە بۆچوونی من پەروەردە. چۆن کارێک بکەین دوای برادەران دوای قسەی لەسەر ئەکەم. لەسەر ئێوەرە ڕاوەستین. چۆن چۆنی بتوانین لە سیستەمی پەروەردەیا جێی بکەینەوە بە شێوازێک بەرنامەیەکی بۆ دابڕێژین کاتێک تەلەبەیەک ئەگاتە قۆناغی زانکۆ زۆر باشە کاتێک ئەگاتە قۆناغی زانکۆ توانیبێتی 40 کتێبی خوێندبێتەوە و بە بەرنامە و زۆر بە ئاسانیش. باشە ئێمە زیاتر باسی پەروەردە ئەکەین زنە خان بۆ ئەوەی کەسێکی خوێنەر لەگەڵ کەسێکی ناخوێنەر لە یەکتر جیا بکەینەوە ئەو مەرجانە چین کە لە کەسێکی خوێنەرا هەیە؟ مەرجێکی وا نییە ئێمە بڵێین ئەبێ ئەم مەرجانەی تیابێ ئەم کەسە ئیتر خوێنەرە ئەم کەسە کەسێکی خوێنەرە باشە ئەی چۆن لە کەسێک کە ناخوێنێتەوە جیان بکەین؟ کەسی خوێنەر و کەسی ناخوێن ئەوەی کە ناخوێنێتەوە زۆر زۆر فەرقیان هەیە هەر ئەتوانی یەکسەر کە دائەنیشی قسەیان لەگەڵ کەی لە یەکەم کەلیمەوە کە قسەت لەگەڵا کرد ئەتوانی بزانی کە ئەم کەسە ئەخوێنێتەوە یا ئەم کەسە ناخوێنێتەوە یەکێک لە شتەکان ئەوەیە کە ئەتوانیت بە نەوعێک لە نەوعەکان جیایان بکەیتەوە لە یەک ئەوەیە کە ئەو کەسەی کە ناخوێنێتەوە بە وازحی پێوەی دیارە کە معلوماتی نییە لەسەر شتەکان بۆ نمونە. باسی بەسیترین شتی لێ بکە، باسی کوردی لەگەڵا بکە، باسی هەرچیەک، باسی بەسیترین شتی لەسەر لەگەڵ بکە، سەیرەکەی مەعلوماتێکی وای نییە، تەنها شتێکی لە social media بەرگوێ کەوتووە لەسەر ئەو شتە، بەس ئەوە ئەڵێتەوە و مەعلوماتی تەواوی نییە و شتێکی تریش کە زۆر زۆر خەتەرە ئێستا کە ئەتوانی یەکسەر کەسی نەخوێن نەخوێنەواری پێ دیاری بکەی. هەر لەسەر ئەو قسەی تۆ ببورە من ڕەفیقم هەیە کە خۆی زۆر کتێب ناخوێنێتەوە ئەڵێ ڕەفیقم هەیە زۆربەی ڕۆژەکەی کتێب ئەخوێنێتەوە بەڵام ناتوانێت کە لەگەڵ منا دانیشێت دوو کەلیمە قسە بکا. وایە ئەو زۆر زۆر تەواوە هەموو خوێنەرێک خوێنەر نییە لەبەرئەوەی نازانێت چی ئەخوێنێتەوە لەبەرئەوەی لەوانەیە هەنێک ڕۆمان بخوێنێتەوە کە ئیسفادەی بۆ ئەو نییە کە مەعلوماتی تەواوی نایەتێ. باشە ژنە خان لێرە یەک پرسیار دروست ئەبێ ئەمیش زۆر یانی کاک سەرخێڵیش زۆر جەختی لەسەر وا کردەوە نابێ کۆمەڵێک کتێب بخوێنرێتەوە کە گەنجان پێیان هەزم ناکرێ. کاک شادیار یەکەمین دەروازە بۆ خوێنەر بۆ گەنجێک کە بیەوێ بخوێنێتەوانێ پێویستە لە چ کتێبێکەوە دەست پێ بکا وەکوو مامۆستا ئەڵێ ناکرێ یانی بۆ نمونە کۆماری ئەفلاتوون و یان کۆمەڵێ کتێبی ئەرستۆ و گەورەوە دەست پێ بکەی. کاک شاباز بە بۆچوونی من خوێندنەوە پرۆسەی ژیانە. کێشەکە ئەوەیە کە لە خوێنەری ئێمە لەوە تێنەگەیشتووە کە خوێندنەوە پرۆسەی ژیانە و ئەو جۆرە تەحەمولکردنەی نییە کە step by step لەگەڵ کتێبەکانا بڕوا. ئەو جۆرە کتێبانە خوێنتەوە کە لە کۆمەڵێک لە دەوروبەری خۆی بیستوێتی کە text ی زۆر گەورەن و مەزن ئەم پێویستە بیخوێنێتەوە. کەواتە لێرەیا گەنە سەر ئەوەی کە کلتوری خوێندنەوەکە هەڵەیە. ئەو پاشما ئەو با بڵێین ئەو background ە مەعریفیە باشەی نییە کە بزانێت ئەبێ چ کتێبێک بخوێنێتەوە. بە بۆچوونی من پێویست هەموو پێویستە هەموومان ئەوانەی سەرەتای خوێندنەوە بە کۆمەڵێک ڕۆمان و text ی سادە هەیە کە ڕێگە خۆشکەرن بۆ ئەوی کەسەکە بێتە ناو دنیای کتێبەوە دوای خوێندنەوەی ئەمانە کە ئەمە پێویستی بە بۆچوونی من ڕاوبۆچوونی چواردەورەکەی هەیە ڕاوبۆچوونی کەسانی بە ئەزموون هەیە بۆ نمونە ئەتوانین بڵێن ئەتوانێت بۆچوونە مامۆساکەی وەرگێ کاک سەرخێلێرە مامۆستا ئەتوانێت قوتابیەکەی بۆچوونی ئەم وەرگرە سەبارەت بوو کە چ جۆرە کتێبێک بخوێنێتەوە. بۆیە وەڵامەکە لای من ئەوەیە کە لە text ی سادە و لە کۆمەڵێک text ەوە کە ڕێگە خۆشکەرن بۆی بێتە ناو دنیای کتێبەوە دەست پێ بکات وردە وردە بۆ کتێبەکان. ڕای خەڵکمان وەرگرتووە لەسەر ئەوەی کە حەزیان بە خوێندنەوەی چ جۆرە کتێبێکە. با پێکەوە بینەر بین. ئەو بابەتانە چین کە زیاتر حەز بە خوێندنەوەیان ئەکەی؟ لە جیهانی ئەمڕۆدا بە تایبەتی لە جیهانی کتێبدا مرۆڤ هەمیشە بەزە و بەرەو شتانە ئەکەوێ کە سەردەمین. سەردەمیش لە خوێندنەوەدا بۆ خۆی کارێکی ئەتکاری جیاوازی هەیە. بۆیە لە کۆمەڵگەی کوردیدا زیاتر ئەو نووسەرانەی ئەمڕۆ کە پەروەردە ئەبن زیاتر نووسەرێکی فەرهەنگین. زیاتر بەرەو شتانە ئەکەن کە لە ڕۆژگارا بەرانگەیە. بۆیە کتێبی فەرهەنگی زیاتر وەکو بواری ئەدەبی وەکو شیعر زیاتر تموحی گەورەکردنی هەیە لە ناو خەڵکا وەک لە زیاتر کتێبی مێژووی یاخود جوگرافی یاخود فیزیکی. باشە بۆ لە ناو گەنجانا زیاتر گرنگی بە فەرهەنگی و بابەتی شعر و ئەدەبیات ئەدرێ؟ چونکە ئەوە ئەزموونێکە زیاتر پەیوەستە بە هاوتەمەنی خۆیەوە، پەیوەستە بە هاو کۆلکەکانی ژیانی تایبەتی خۆی، پەیوەستە بە کۆمەڵایەتی ژیانی خۆیەوە، چونکە بمانەوێ نەمانەوێ هەموو تێزێکی گەنج لە هەموو بوارێکی ئەدەبیدا کە دروست دەبێ سەرەتا لە ئەڤینداری و زیاتر لە خۆشەویستی وەکو فەرهەنگێکی مێژووی دروست دەبێ زیاتر دەچێتە ئەوتکارانێک کە خۆی جارێکی تر مامەڵەی ڕۆژگاری لەگەڵا بکاتەوە بۆیە تەمەنەکان جیاوازن بۆ بۆ خوێندنەوەی کتێب جیاوازن بۆ فەرهەنگەکانی نێو ئەدەبیاتی کوردی. من ئێستا بۆ نموونە پێویستم بە ئەدەبە، ئەدەب باشتر بم، شارەزاتر بم، یاخۆ بیانناسم کێ ئیشی ئەدەبی کردووە، بۆ ئەوە ئەگەڕێم، لەبەرئەوەی خوێندنەوەی ئەوە ئەکەم، دوای ئەمەش هەر باتەوە سەر مێژوویەک، بۆ نموونە فڵان کەسی کوڕی فڵان کەس دەچیتەوە سەری بۆ مێژوو ئەگەڕێیت، یاخۆ بۆ دینەکەی ئەگەڕێیت، یاخۆ بۆ هەر کەسێک و بە فەرهەنگی خۆی، من ئەدەب بۆ ئەدەب بەکارئەهێنم، کەسێکیش ئەچێ بۆ فەرهەنگ بۆ بابەتێکی. سینەما ئەگەڕێت یاخۆ بۆ ناوێکی شانۆی ئەگەڕێت مێژووی شانۆ یاخۆ بۆ مێژوو فەلسەفە ئەگەڕێت هەر کەسێک و بۆ ئەو شتە ئەخوێنێتەوە کە ئەیەوێت دوای بەکاری بێنێتەوە. تێبینیم کردووە لە سەردەمی ئێسایا کتێبە شاعریەکان زیاتر ئەخوێنرێنەوە لەلایەن گەنجانەوە و گرنگیکی زیاتریشیان پێدرێ ئەگەر خۆشتان وەکو ڕاگەیاندنێک سەیرتان کردبێ لە زۆربەی کۆڕە شاعریەکان لە شارەکە جیاوازەکان خوێنەری گوێگری شاعر زیاترە لە گوێگری کتێبەکانی تریش. بە عام، بارودۆخی سیاسی، ئابووری کوردستان و ئێڕاقیش بە عام، وای کردووە خوێنەری شعر زیاتر بێ، خوێنەری هونەری زیاتر بێ. یەعنی دوور کەوتوونەتەوە، گەنجان زیاتر بچن لە کتێبێکی سیاسی بخوێننەوە، کتێبێکی فەلسەفی بخوێننەوە. ڕای ئەو گەنجانەشمان بینی، کاک شادیار لاڤی خان باسی شتێکی کرد، باسی کۆمەڵگەی کرد. با ئەمە بێینە سەر کۆمەڵگەی خۆمان لە بارەی پرسی خوێندنەوەوە. تا چەند کۆمەڵگەی ئێمە ڕێ بۆ خوێنەر خۆشەکەن تاکو گەنجەکانمان خوێنەر و ڕۆشنبیرێکی باش بن؟ وڵا لە کۆمەڵگەی ئێرەیە تاکو بڵێی ڕێگەکەی خۆش کراوە بۆی لە بەرەوەی ئەوە تا چەندین کتێبخانە کراوەتەوانێ لەوانێ دەست پێ بکەین ئینجا لەلایەنی تەکنەلۆژیاشەوانێ ئەتوانین بەلایەنی خراپە بەکاری بێنی بەڵام بۆ لایەنی خوێندنەوەش ئەتوانێت بەکاری ببێنێ بە PDF و چەنەدا چەنەها بەرنامەی تر هەیە کە ئێستا کتێب بەردەست ئەکا بە مەبەستم کۆمەڵگەیە، بۆچوونی کۆمەڵگە، تێڕوانینی کۆمەڵگە بۆ گەنجێکی خوێنەر، بۆ کەسێک ئایا چۆن سێری خوێنەر ئەکات؟ چۆن لێی ئەڕوانێ؟ بە کەسێکی یارمەتیدەر یانی یان وەکو شتێکی تر؟ من نمونەیەکی نمونەیەکت بۆ باسەکەم بۆی کە ڕوون بێ پرسیارەکەم. گەنج هەبووە خوێن مەسەڵەن خوێنەر بووە ها زۆر جار پێیان وتووە کتێبێکی پێ بوو خوێنەر بوو کەسێکی ڕۆشنبیر بوو پێیان وتووە ها کاک ماشەڵڵا چەند مسەقەفی بە تەعلیقەوە پێیان وتووە ئەمە ڕێگری نییە ئەمە وای لێ ناکا ئەم گەنجە سارد بێتەوە؟ بەڵێ بە دڵنیایەوە وایە بەڵام ئەوە. یان تووشی ئەو حاڵەتە بووی تۆ؟ من نەخێر من. توشی ئەو حاڵەتە نەبووم لەبەرئەوەی لەلای من خوێندنەوە شتێکە لە نێوان کتێبەکە و خوێنەرەکە خۆیەتی یاخود بڵێ لە نێوان نووسەرەکە و خوێنەرەکە خۆیەتی نابێت ئێمە بڵێین گەنجی ئێستا بەپێی چەند قسەیەکی ئەم لا ئەولای ڕەفیقەکانی ببێتە هۆی ئەوەی کە وای لێ بکات واز لە خوێندنەوەکەی بێنێت بەڵکو ڕەخنەی ڕەفیقەکانی ئەبێتە ئەو ئەبێ وای لێ بکات کە زیاتر هانی بدات بۆی زیاتر بخوێنێتەوانێ. باشە زنا خان کۆمەڵگە ڕێخۆشکەر بۆ بۆ ئەوەی کە خوێندنەوە بکا بە کلتور؟ کۆمەڵگا بەڕای من لە ئێستایا زۆر زۆر ڕێخۆشکەر ڕێخۆشکەر بووە بۆ ئەوی کە گەنج ببێ بە خوێنەر وەکو ئەوی تۆ ئەو نمونەی تۆ باست کرد خەڵکی وامان هەیە بەڵام ئەوە خەڵکە نەخوێنەوارەکەن بۆیە بەڕای من ئەو کەسێک کە خوێنەر بێ بە هیچ جۆرێک گوێ نایەتە ئەو کەسە نەخوێنەوارە بەڵام ئێستا لە ئێستایا کۆمەڵە کتێبخانەی زۆر زۆر هەیە وەکو لاڤین وتی کە زۆر زۆر یارمەتی گەنجێن لە ناو کتێبخانەکانا کۆمەڵە خەڵکی زۆر زۆر باش هەیە کە بە تەواوەتی یارمەتی گەنجێن کە دەست بکا بە کتێب خوێندنەوە کە بەردەوام بێ لە کتێب خوێندنەوە بەڵام بەڕای من ئەوە گەنج خۆیەتی کە ڕێگە لە خۆی ئەگرێ نەک کۆمەڵگا. زنە خان تۆ کە ئەڵێی وەڵا لای ئێمە خوێندنەوە بووە بە کلتور لە چواردەوری خۆت و لە ژیانی تایبەتی خۆتەوە سێرەکەی کە خوێنەری یان بۆچوونی گەنجان جارەکان نەبووە بە کلتور خەریک یانی ئەچووی بۆ ئەو نا نا جارەکان نەبووە بە کلتور بەڵام من لە ژینگەی خۆما بەڵێ وایە من لەوەتەی یانی گەورە بووم لە عایلەیەکا گەورە بووم هەر هەمووی خوێنەر بووە و هەمووی خوێندوێتەوە و چواردەورەکەم بە بەردەوامی خوێندوێتەوە منیش بۆیە چوومەتە ئەو دنیایەوە منیش بۆیە ئێستا خوێنەرم و بۆیە ئەخوێنمەوە لەبەرەی بەڕای من ئەگەر من لە ژینگەیەکی وایە گەورە نەبوومایە زۆر زۆر قورس بوو کە بخوێنمەوە و زۆر قورس بوو لەوانەیە منیش ئێستا یەکێک بوومایە لەوانەیە گاڵتەم بۆ خەڵکانە بکردایە کە ئەخوێننەوە بەڵام ژینگە وەکو ئەوەی شادیار وتی بە تەواوەتی تەئسیری هەیە لەسەر ئەوەی کە خوێنەر بی و لەو ژینگەی کە من تیایم تا ئێستا ڕووبەڕووی ئەوە نەبوومەتەوە کە گاڵتەم پێ بکرێ بەڵام بەڵێ نموونەی وام بینیوە خۆم بینیومە کە گاڵتە بە خەڵکی تر ئەکرێ لەسەر ئەوەی ئەخوێنێتەوە. بەڵام ئەو نموونانەش زۆر زۆر کەم بووە ئێستا بووە بە شتێک کە بە عەکسەوە بە پێچەوانەی ئەو شتێک کە تۆ ئەیڵێی نەخێر بەڵام بە پێچەوانەی ئەوەی ئێوە ئەیڵێن ئێستا شتێکی تر بووە بە دیاردەیەک بووە بە مۆدێل کە خوێنەرێکمان هەیە کۆمەڵێک خوێنەرن کە ئەیانەوێ بۆ پۆز بخوێننەوە یانی دانیشێ ئەخوێنێتەوە بەلایەوە وایە کە ئەمە شتێکی زۆر زۆر موهیمە و ئەم خوێنەرە ئیتر بەس ئەوەیە پۆستێکی لەسەر بکا من خوێندمەوە من خوێندەوە بەبێ ئەوەی کە بەڕاستی خوێندبێتیەوە و بەبێ ئەوەی کە بەڕاستی سوودی لێ بینیبێت. باشە مامۆستا سەرخێڵ، تێڕوانینی کۆمەڵگە بۆ کەسێکی خوێنەر چییە؟ بە بۆچوونی من لەم کۆمەڵگەی ئێمە شتەکە تا ڕادەیەک ئاسایی بۆتەوە، ئەوە لەوەچێ لە زەمەنێکی ترا ئەم هەم حاڵەتە هەبووبێ، ئەو سترێس و زەختەی کە لەسەر خوێنەری ئێمە هەبێ نییە، نا بەڕاستی ئێمە ئەگەر من مەبەستم لە خوێندنەوە بێ هیچ کەسێک ناتوانێ ئەو کاریگەرییە لەسەر من بکا کە من نەخوێنمەوە. لەبەرئەوە بە بۆچوونی من چواردەور ناتوانێ ئەو کاریگەریە دروست کا و بە شێوە گشتیەکەش بە ڕاستی ئەوە نەماوە ئەو زەختە لەسەر خەڵک دروست بکرێ و ئەو تەعلیق دان و چوزانم بەم شێوازەی کە پێشتر هەبووە نا من ئەوە ئێستا نابینم لە کۆمەڵگەی ئێمە. واتە ئەگەر هەروا بەرەو پێش بچین ئەبێتە کلتور بەرە بەرە. نا بە بێ سیستەمی پەروەردە نابێ بە کلتور. ئەزانی تۆ سەیری کە لەبەرئەوەی ئێمە خێزان. کۆمەڵگا توانێ وا بکا. سەیری کە خێزانەکانی ئێمە تۆ سەیری بە پێش خۆمان بکەین فڵانە کەس شاعیرە باوکی شاعیر بووە باوکی مەلا بووە کتێبخانەیەکی لە ماڵەوە هەبووە وەکو خانم وتی ئەم لە خێزانەکەی خۆیە کە چاوی کردۆتەوە کتێب هەبوو و خوێنەریان هەبووە بۆیە ئێستا خوێنەوارە بۆیە ئێستا ئەخوێنێتەوە خۆ ئەگەر لە ماڵێکە کتێبخانەیەکی تیا نەبێ و باوکی خوێنەر نەبێ و دایکی خوێنەر نەبێ و هانی نەیا ئەم حاڵەتە دروست نابێ بەڵام ئەگەر ئەم ئەمە چووە ناو سلکی پەروەردەوە لەبەرئەوەی خوێندن لە کوردستانا ئیجباریە لانیکەم قۆناغی بنەڕەتی لە یەک تا نۆ ئیجباریە کە تۆ لە سیستەمی پەروەردەیا ئەمەو جێ کردەوە بەڵێ ئەبێ بە کلتور بەڵام کۆمەڵگە لە خۆ ئەمە نە ئێمە لە ئەسینا نین کاکە بناغەی فەلسەفە لە لای ئێمە بووبێ بەڕاستی ئێمە لە میسر نین خاوەنی شارستانیەتێک بین کە تەمەنی 5000 ساڵ بێ ئێمە لە بابل نین خاوەنی شارستانیەتێک بین تەمەنی شەش 7000 ساڵ بێ باشە زۆر ینی ژینگەکەمان ئاوا هەڵکەوتووە ئەبێ خۆمان بە دەستکرد ئەبێ دروستی کەین. وەک چۆن دارێک موتوربە ئەکەی بۆی شتێکی تازە بۆ بەرهەم بێنێ بێ خۆمان دروستی کەین. ئەوانەی کە خەمخۆرن لەو بوارەیا. باشە دەست خۆش زنە خان لە قسەکانیا سەرنجی ڕاکێشام بۆ پرسیارێک کاک شادی ئەگەمە لای تۆ شتێک باوە لەوانەیە خۆشتان بزانن هەموو جارێ بۆی خوێنەرێک بڵێ من لە ساڵی ڕابردووە ئەونە کتێبم خوێندووەتەوانێ و ئەونە بووە وابزانم ئێوەش لەوانەیە تووشی ئەوە بووبێتن ئەڵێ هەندێک بەشێ لە خوێنەرانمان بۆ پۆز ئەماکەن باشە بەڕاستی چەندایەتی موهیمە بۆ خوێنەر یان چۆنایەتی و هەڵبژاردنی کتێب؟ کاک شەباز منیش هاوڕام لەگەڵ زنەیە بەڕاستی بەداخەوە ئەو ئەو حاڵەتە هەیە لەم کۆمەڵگایە ئەویش بە بۆچوونی من ئەو جۆرە کەسانن کە تازاتن ناو دنیای خوێندنەوە بەڵام بەپێی تێبەڕبوونی کات ئەگەر گرنگ لای من ڕاست ئەمە هەیە و شتێکی باش نییە بەس گرنگەوەی کە ئەخوێنێتەوە بە تێپەڕبوونی کات ئەو حاڵەتە لەوانەیە گۆڕانکاری بەسەر بیر و بۆچوونی ئەوا بێت ئەوە دووبارە نەکاتەوە بەڵام ئێستا گرنگ ئەوەیە کە ئەو ناو دنیای خوێندنەوەیە بۆ پرسیارەکەی تۆش کاک شاباز بەڕاستی چۆنایەتی گرنگە چەندایەتی گرنگ نییە لەبەرئەوەی کە ئێمە گەر ببینین ڕێژەی خوێنەر لەم کۆمەڵگایە زیاد بکات بەڵام بابەتێک بخوێنێتەوە کە سوودی بۆ ئەو نییە بابەتێک بۆ ئەو خوێنێتەوە کە ئاستی خوێندنەوەی بەرەو پێشەوە نەچێ ئەوە گرنگ ئەو ئەوە گرنگ نابێ و کاتە چونکە ئێستا هەمانە لە ساڵێکا با بڵێن سی کتێبە بۆ چ کتێب ئەخوێنێتەوە بەڵام ئەو سی کتێب ئەو چ کتێبەی کە ئەم هەڵی بژاردووە ڕێگە خۆشکەر نەبوو بۆی کە ئاستی خوێندنەوەی خۆی بەرەو پێشەوە بەرێ لەو کاتەیە ئەوە ئەو ڕێژە کتێبە بۆ ئەو سوودی نابێ بۆ چۆنایەتی گرنگتر چۆن بخوێنینەوە گرنگترە لەوەی کە چەند بخوێنینەوە. باشە با ئێستا باسی بابەتی کتێبەکان بکەین و ئەو شتانی کە گەنجانمان ئەیخوێندنەوە لاڤین خان بەڕای تۆ جۆری ئەو کتێبە یاخود ئەو بابەتەی کە گەنجان ئەیخوێندنەوە یاخود هەڵیەبژێرن نابێتە هۆی ئەوەی کە ئەو گەنجە بگۆڕێ بۆ کەسێکی تر؟ بەڵێ بە دڵنیایەوە وایە لەبەرئەوەی تۆ ئەو کەسی کە ئەو شتەی ئەخوێنێتەوانێ ئەبێتە هۆی گۆڕینی ڕای ڕای گشتی ئەو زەلامە کە لەلایەن ئەو شتانەی کە ئەیخوێنێتەوانێ بۆ نمونە زۆرینەی گەنجی ئێستا کە تێبینی ئەکەی زۆرینە لە ڕۆمانەوە دەست پێ ئەکا ڕۆمانەکان ئیتر هەچ جۆرێ بێ ڕۆمانی خۆشەویستی بێ یا هەچ نەوعێکی تر بێت بەڵام ئەمەش کە ئەیخوێنێتەوانێ مشکی ئەکاتەوانێ بۆ ئەو شتانی تر کە هەیە بۆ نمونە ڕۆمانەکان ژیانی یەکێکی ترە ئەمەش وای لێ ئەکات کە زیاتر هانی بات بخوێنێتەوانە لەبەرئەوەی ژیانی یەکێکی تر کە ئەیخوێنێتەوانێ یاخود ژیان کەسایەتیەکی خەیاڵی بێ هەچ شتێ بێ سەرنجڕاکێشە بۆ ئەوە کە یەکەم جارێتی دەسەکا بە کتێب خوێندنەوە. مەبەستت ئێستا گەنجانی ئێمە زیاتر ڕۆمانی ئاشقایەتی و دڵداری و ئەو شتانە ئەخوێننەوە؟ بەڵێ ئێستا خۆم لە شەخسی خۆمەوە وا دەستم پێکرد دوانسێنێکی ئاوام خوێندەوانێ ئەوە زیاتر هانی یام بچمە بڵێم بواری تر بخوێنمەوانێ بۆ نمونە ئێستا کتێبێکی فەلسەفی بخوێنمەوانێ یا هەچ شتێ بێ بۆ نمونە کتێبێکی دەروونی بخوێنمەوانێ بەڵام ئەوەیە کە لە هەچ شوێنێکەوە دەستت پێکرد زیاتر واستەکەم ڕۆمان بێ لەبری ئاسانترێکە و وەکو چیرۆکێک وایە زیاتر چۆن بڵێی هەزم ئەکرێت بۆ گەنجانی ئێستا. مامۆستا سەرخێڵ ئەو کاتی من یەکسەرە پەڕمەوە سەر پرسیارێکی تر ئەو کاتی کە خوێنەرێک بەهۆی کتێب کتێبێکەوە باشە بەهۆی نووسینێکەوە بیری توندڕەوی و کۆمەڵە شتی خراپی بۆ دروست دەبێت کە زیان ئەگەیەنێ ئەو کاتە خوێندنەوە ئەبێتە دۆست یان دوژمن؟ هەرچی پرۆسەی دنیا هەیە دوو ئاراستەی هەیە ئەتوانی بە باش بەکاری بێنی ئەتوانی بە خراپ بەکاری بێنی ینی هیچ گومانی تیا نییە خوێندنەوەش بە هەمان ئاراستەیە بەڵام ئەوەی کە ڕێگری لێ ئەکات ئەم حاڵەتە دروست نەبێ وەزارەتی ڕۆشنبیریە ئێمە وەزارەتێکمان هەیە ناوی وەزارەتی ڕۆشنبیریە ژمارەی سپاردنە بە کتێبەکان مەفروزە ئێمە لە لەناو وەزارەتی ڕۆشنبیریە چەند تیمێکمان هەبێ لە هەموو بوارە جیاوازەکان کاتێک ژمارەی سپاردن با بە تۆی نووسەر کە کتێبێکت نووسیوە یان وەرەگێڕاوە کە ئەم لیژنەیە پیاچوونەوەیان بۆ کردبێ کەسانی ئەکادیمی و پسپۆڕ بن لەو بوارەیە یانی ئێمە چەند بوارمان هەیە لە دنیای کتێب و نووسین و ژیار و ژیانە پێویستە ئەمنە لیژنەی پسپۆڕمان هەبێ لە وەزارەتی ڕۆشنبیری باشە وەکو مامۆستا سەرخێڵ ئەمەوێ ئەوە لێ بپرسم تێبینیت هەبووە لەسەر ئەو کتێبانەی کە لەم دواییە بڵاو کراونەتەوانێ من ناوی هیچ کتێبێک ناڵێم بەڵام زۆر کتێبمان هەبووە کە ویستوێتی ئاگری شەڕی مەسەلەن شارچێتی و کۆمەڵە شت دروست بکا وا لە گەنج بکا کە بیرەی بیری بیری توندڕەوی لا دروست بێ. بە دڵنیاییەوە دەیان و سەدان کتێب لەم کۆمەڵگەی ئێمەیا هەیە هەر نەک ئەو جۆرە کتێبانەی کە بە ئاڕاستەی هانی تۆ زۆر بە زەقی ئەیبینی کۆمەڵە کتێب هەیە کە خوێندنەوە لەبەر چاوەخا کۆمەڵە کتێب هەیە کە فکرێ ئاڵۆزەکا لە لە وەرگێڕانەکانەوە ئەمانە تووشەبین ئێمە وەرگێڕی زۆر باشمان نییە بەداخەوە کەمن ئەو وەرگێڕانەی کە زۆر زۆر باش بن. کتێبێکی ڕۆڵان بارت هەیە من لە کاتی تەلەبەی زانکۆ بووم ئەم خوێندەوە بابا ئەوە بۆ تەواو بۆ زانیاری تۆ من دوای دەرفەتە ئێمە چین یەکێکە لەو وڵاتانەی کە چاوەڕوانی ئەوەیە ولایەتە یەکگرتووەکانی ئەمریکا یەک کتێب بڵاو کەنەوە دوای سێ ڕۆژ یەکسەر وەرێگەڕنەوە سەر زمانی خۆیان. قسەی من لەسەر ئەوە نییە وەرگێڕان خراپە. کتێبێکی ڕۆڵان بارت هەیە یەکێکە لە ڕەخنەگرە هەرە بەناوبانگەکانی جیهان. من لە قۆناغی زانکۆیا بووم لە یەک بووم یا لە دوو بووم ئەو کتێبەم خوێندەوە یانی هەرچەندم ئەکرد لاپەڕەی یەکەم ڕەبتی بە دووەمەوە نەبوو، بەشی یەکەم ڕەبتی بە بەشی دووەمەوە نەبوو، هیچی لێ تێنەگەیشتم. ڕۆژێک مامۆستایەکمان پێی وتم، پێی وتین، وتی سوتفە باسی ڕۆلان بارتی کرد، وتی کتێبەکەی نەخوێندنەوە. وتمان بۆ؟ وتی زۆر بە سەقەت تەرجومە کراوە، ئەو ئەو تەرجومەی کە لەو کتێبایە قسەی ڕۆلان بارت نییە. جا مەبەستم ئەوەیە ئەگەر ئێمە بەڕاستی لیژنەیەکمان هەبێ لە وەزارەتی ڕۆشنبیری کە ژمارەی سپاردنەیە، نایەڵێ ئەو کتێبە سەقەتە بێتە بازاڕەوە، نایەڵێ ئەو کتێبە بێتە بازاڕەوە کە فکری شارچێتی، فکری خێڵچێتی، گەڕەکچێتی، چوزانم ئیرهابی لە لایەنە دینییەکەیەوە، لە لایەنە ئینسانییەکەوە پەرە بەم شتانایە، ئەمە پەیوەندی بە وەزارەتی ڕۆشنبیرییەوە هەیە، ئەبێ وەزارەتی ڕۆشنبیری چارەسەری ئەمە بکات. ئەگەر نا تۆ کاتێک ئەکەویتە ناو دنیای خوێندنەوە لەوەیە مەسەلەن لە خوێنەرمان هەیە لە ساڵێکا 100 کتێب ئەخوێنێتەوە، دە کتێبی خراپی ئاوای بەرچاوەکەیەوە لەوە کاریگەریش لەسەر لاوعی ئەو ئینسانە دروست بکات. زنە خان، مامۆستا باسی ئەوەی کرد کە وەرگێڕانەکان باش نین، ئایا ئەوەش سەبەبی ئەوە نییە کە ئەو کەسانەی کە کتێبەکان وەرەگێڕن خوێنەرێکی باش نەبوون؟ بە تەئکیدەوە زۆر زۆر تەئسیری هەیە لەسەرەوە، ئەبێت تۆ خوێنەرێکی باش بیت بۆی بتانی بە جوانی دایڕێژیتەوە، بۆی بتانی هەیە کوردەکەی زۆر باشە ئینگلیزیەکەشی زۆر باشە کەلیماتیش دەزانێت بەڵام لە داڕشتنەوەیا باش نییە، بۆیە بێ ئەو کەسە خۆی هەستی پێ بکات کە ئەم لە داڕشتنەوەیا باش نییە بۆیە بۆ ئیشی وەرگێڕان نەکراوە، بەڵام من بە پێچەوانەوە بڕوام وایە کە وەرگێڕی زۆر زۆر باشمان هەیە و زۆر زۆر باشیش ئیشەکەن لەسەر وەرگێڕان بۆ نمونە شێرزاد حەسەن وەرگێڕێکی زۆر زۆر باشە کە بە بەردەوامی کتێبی هەیە. بەڵێ بەڵێ بەڵام یەکەم جار هەر نیمانە هەمانە هەنێکمان هەیە خاتری کەمە ئەو ڕێژەی کە لە چاو تموحی ئێمە یانە بەڕاستی. بەڵێ هەمانە زۆر کەمە. بە تەئکید بە بڕوای من هەمانە بە بڕوای من وەرگێڕی زۆر باشمان هەیە و زۆر زۆر باشیش ئیشیان کردووە و زۆر زۆر خۆشیان هیلاکەکەن بۆ وەرگێڕانی کتێبەکان و کتێبی زۆر زۆر باشیش هەڵەبژێرن بۆ وەرگێڕان بۆیە بە بڕوای من هەمانە و بۆ جوابی پرسیارەکەی تۆش بە تەئکید ئەبێت خوێنەرێکی زۆر زۆر باش بێ وەرگێڕ لەبەری ئەبێت بزانێت چۆنێتی داڕشتنەوە چۆنە و ئەبێت هەنێک بنەمای کتێب نووسین هەیە بیزانێ ئەویش بەس تەنها لە ڕێی خوێندنەوە ئەتوانێت فێری ئەو شتانە بێت. کاک شادیار من شتێکت بۆ باسەکەم لە دوای ساڵی 2000 وانێ باس لەوە ئەکرێت دانیمارکیەکان خۆشگوزەرانترین کەسن لەسەر زەوی زۆربەی ساڵەکان ئەوان بەریان کەوتووە بۆ ئەو ڕێژەیە بەڵام من لێکۆڵینەوەیەکمان من نەمکردو لێکۆڵینێکم خوێن باس لەوە ئەکات دانیمارکەکان یەکێکن لەو کەسانەی کە خوێندنەوە لە وڵاتەکەیان بووە بە کلتور ئەمە یەک دوو ئەڵێ ئەگەر کتێبی ئەو وڵاتە دابەشکەی بەسەر ڕێژەی دانیشتووانی هاوڵاتیانیان و بەو منداڵی کە ئەمڕۆ لەم بەرنامەیەشا باسی مەسەلەن لە دایکە بێ و ئێمە باسی ئەو بابەتە ئەکەین هەر یەک هەر یەکێک بۆ نموونە پێنج بۆ point شەش کتێبی بەرەکەوێ واتە گەر کتێبێک 100 لاپەڕەی بێ پێنج کتێب و 60 لاپەڕەی بەرەکەوێ ئەگەر ئەم ڕێژەیە عەکس کەینەوە بۆ کوردستان بە ڕای تۆ ئێمە زۆرتر نینە ڕێژەی کتێبەکان؟ وەکو ڕێژە بێگومان زۆرترین لە ڕێژەی کتێبەکان هەر ئەوەشە وا ئەکا کە ئەو جۆرە کتێبەی کە ئێستا هەیە بە جۆر لە جۆرەکان خوێنەری کەم بێ بەڵام لە هەمان کاتە لە بەرامبەری ئەوەش ئەگەر ڕێژەی کتێب زۆر بێ ڕێ چاپکردن زۆر بێ کە لە ئێستا بە دوای بە تایبەتی لە دوای ڕاپەڕینی 1990ەوە ڕێژەی چاپکردنی کتێب زۆر زۆر بوو بەڵام لە بەرامبەر ئێمە کە مرادیفەکەی ئەوەیە کە خوێنەرەکە خوێنەر کەمە. لە کاتێ ئێمە لە نێوان دوو ڕێگاین ئێستا ئەگەر ئێمە ڕێژەی چاپکردنی کتێب زیاد بکەین بەڵام خوێنەر کەم بێ ئەو کاتە ئەو ڕێژە زۆرە ئەبێ سوودی چی بێ ینی بۆیە وەڵامەکە نائومێدکەرە لەبەر ئەوەی کە دنیای کتێب چاپە بێ لەم لەم لە کوردستانە ئێستا بەڵام لە بەرامبەری ئەوە خوێنەرەکە کەمە. باش قەوسە لێ وەرگرم گرنگە تیراژ زیابێ نەک ژمارەی جۆری کتێبەکان گرنگە تیراژ زیابێ سەیری ئەم کتێبخانەیە بکە بە دەگمەن تیایەتی تیراژی هەزار دانە بێ یعنی کەم کتێبمان هەیە هەزار کەس بیخوێنێتەوە خۆ مەرجیش نییە هەمووی بفرۆشرێ کەی کتێبمان گەیشتە ئەوەی لە بۆ 5 ملیۆن کەس کەی کتێبمان گەیشتە ئەوەی لە 5 بۆ 5 ملیۆن کەس تەنها بۆ باشوور حسابی کە واز لە هەموو پارچەکانی تر بێنە بۆ 5 ملیۆن 50 هەزار بێ ئەو کاتە ئەتوانین بڵێین خەریکە هەنگاوەنین بەرەو ئەوەی کە خوێندنەوە بکەین بە کلتور. باشە لاڤین خان بە پێی ڕاپرسیەک کە کراوە لە گەشەی کلتوری ڕۆژهەڵاتی ناوەڕاست گەنجانی ڕۆژهەڵاتی ناوەڕاست لە مانگێکا تەنها شەش کاتژمێر کتێب ئەخوێننەوە بەڵام گەنجانی کە لە ئەوروپا ژین لە هەفتەیەکدا لە هەفتەیەکدا 40 کاتژمێر کتێب ئەخوێننەوە ئایا ئەوە هۆکارەکەی بۆ چیە گەڕێتەوە باش بۆکس بکەو ئەگەر جوابمان بدەیت. تا چەند هەست دەکەی کە خوێندنەوە بووە بە کلتوور لە ناو کۆمەڵگەی ئێمە؟ نەبووە بە کلتوور و بە تایبەتی گەنجی ئێمەش ناخوێنەوە. گەنجی ئێمە ئەوەی کە خەریکی تۆڕە کۆمەڵایەتیەکان و خەریکی یاری PUBG و خەریکی Snapchat و ئەمانەن کاتێکی زۆریان بەوانەوە بەسەر ئەبەن ناخوێنەوە خوێنەوە ئێمە کە ڕۆژانە لە بازاڕە سەیری فرۆشتنی کتێبەکەین ئەوە نییە ڕۆژانە ئەوە نافرۆشین و سەیر من بە خۆم متابەعەی کافتریا و گازینۆکانەکەم کە شەوانە چمە دەرێ ئەبینم کافتریا و کافتریا و گازینۆکان بەرناکەوێت پڕە لە گەنج. گەنج هەمووی لەوێ شەوانە کاتێکی زۆر لە کافتریایەک لە گازینۆیەکا بەسەر ئەبا. من ئێسا من شەوانە خۆم کەم شەو هەیە نەخوێنمەوە. ئەچمە دەریشەوە ئەچمە کافتریاش بەس شەوانە کاتێکم داناوە بۆ خۆی بۆ خوێندنەوە. بەڕاستی گەنج لەم وڵاتەی ئێمە ناخوێنێتەوە خوێندنەوە نەبووە بە کولتوور ڕۆژ بە ڕۆژ خوێندنەوە بەرەو خراپی ئەڕوا چونکە فرۆشتنی کتێب لە کتێبخانەکانا شاهیدی بۆ ئەوەیە. باشە ئەمڕۆ با باسی ئەمڕۆ بکەین ئەمڕۆ وەکو سەرژمێریەک وەربگرین ئەمڕۆ چەند کتێبە فرۆشتووە؟ من ئەمڕۆ دە کتێبم فرۆشتووە. یانی وا ئێستا نزیکە بینەوە لە ئێوارە ئێستا عەسرە کە من و تۆ قسە ئەکەین. بەڵێ لە هەشت و نیوی بەیانیەوە هەتا ئەم دەقەیە دە کتێبم فرۆشتووە. دیارە هۆکارەکە تەکنۆلۆژیایە کە تەکنۆلۆژیا وای کردووە خەڵک هەر لە خۆوە وەکو وەهم پێی وابێ کە لە ناو ئەم مۆبایلەدا یان لە ناو ئەنتەرنێتدا هەموو شتێک هەیە و و بێ ئەوەی کە متابعەشی بکات و خۆشی پێوە ماندوو بکات پێی وایە بووە بە خاوەنی هەمووی یانی پێی وایە هەرچی عیلم و مەعریفە هەیە لە لای ئەو مەوجودە و بووە بە خاوەنی ئەو وەهمە بووە بە هۆی ئەوەی کە وابزانێ پێویستی بە کتێب نەماوە هەر خودی بوون بە خاوەنی ئەم مۆبایلە ئەو وەهمەی لەلا دروست کردووە. ئێستا کتێب زۆر بووە بەس خوێنەر کەمە. جانە ئێمە کە ئەچوون کتێبمان دەکڕی سەرەمان دەگرت ئەمان نووسی لای کتێبفرۆشەکان بەڵی لای مەکتەبەکان بەس ئێستا ئەوە نەماوە. جاران خوێنەر زۆر بوو کتێب کەم بوو ئێستا کتێب زۆرە و خوێنەر کەمە؟ بەڵێ. باشە چی وای لێکردوو ئەم هۆکارە مەسەلەن ئاوا دژی یەک بێتەوانێ پێچەوانە بێتەوە؟ خۆی هیند دەورە بیت بڵین ئەتەرنێت وان دەورە بینێت ئەجا بڵین نەبوونیش دەورە بینێت. Vox pop ەکەمان بینی لاڤی خانم ئەو پرسیارە دووبارە بکەمەوە دیارە لە لەوکو لەو ڕاپرسی کە دیمەن پرسیارەکەی لێکردی وا دەرکەوتووە کە بۆ بۆ نمونە ئەوان لە هەفتەیەکا گەنجێکی ڕۆژهەڵاتی ناوەڕاست تەنها شەش کاژمێری بۆ خوێندنەوە تەرخان کردووە، بەڵام گەنجێکی ئەوروپی 40 کاژمێری بۆ خوێندنەوە تۆمار کردووە. باشە ئەم ڕاپرسیانەی کە لەوێ ئەکرێ لێرە هیچ شتێکی وا هەیە، هیچ داتایەک لەبەردەستە تا بزانین گەنجانمان چەندێک ئەخوێننەوە، چەند کاژمێر ئەخوێننەوە؟ بەڕای من لە کوردستانی ئێرەمانە داتایەکی وا نەبێت، بەڵام بە شێوەیەکی گشتی ئەگەر ڕەچاوی بکەی لەوانەیە ئەو داتایەش ڕاست بێت، لەبەرئەوەی لەوێ لەوانەیە بەرهەمەکانیان زیاتر بێت و لەلایەنی پەروەردەوانێ زیاتر کتێبەکانیان خستبێتە بەردەستەوانێ. بەڵێ لەوانەیە ئەگەر داتاکانیش لێرە بکرێت ئەوەی ئەو قسەی کە تۆ وتت ڕاست بەڵام خۆ لە سەرەتا وتمان ئێستا کتێب زۆرە. بەڵێ. واتە بۆچی هەر خوێنەرمان کەمە؟ لەبری کتێبەکە کە زۆرە زۆرە دانراوە لە نێوان ئەم کتێبخانانەیە و کەسیش نییە بیخوێنێتەوە زۆرە بکرێتە ناو کتێبخانەکانی قوتابخانەکانەوانێ زۆرە بدرێت بە بدرێ بە خوێنەرەکە بخرێتە باسی قوتابخانە و ئەو بابەتانەت کرد مامۆستا تۆ هەر لە سەرەتاوە زۆر جەخت لەسەر پەروەردە کردەوە باشە ئێستا پێمان بڵێ ڕۆڵی پەروەردە چییە لەوەی کە خوێنەری باشمان بۆ دروست بکە؟ ئەم سیستەمی پەروەردەی کە ئێمە هەمانە وا ئەکات کە خەڵک ڕقی لە کتێب بێ. چۆن؟ من بە درێژایی ئەوەی کە تەلەبە بووم قەت کتێبم خۆش نەویستووە. یانی زۆر بە جدی ئەڵێم تەنها لە پێنجی عەدادیە بووم ساڵێک من وازم لە خوێندن هێنا. کێ وای لێ کردی کە کتێبت خۆش نەوێ؟ مامۆستاکانم. بۆچی؟ چۆن؟ یانی بە جدی سیستەمی پەروەردەی لەوە چێ ئێستا سیستەمی پەروەردە شێوازێکی کە بێ بەڵام لە کاتی ئێمەیا ئاگر و ئاسن بوو یانی بە شەق و بە دار و بە وەکو ئینزیبات ئینزباتخانە بوو مەکتەب لە لای ئێمە فێرکردن نەبوو پەروەردەکردن نەبوو لە لای ئێمە بەڵام من ئێستا لەوەیە شێوازەکە بە شێوازێک گۆڕابێ من چەنەها جار داریان تیاشکانوم یانی چۆن کتێبم خۆش بوێت بەس ئەمویست ئەو پرسە ئێستا ئەگەڕێمەوە لات ئەمانە جیلی دوای تۆن ئایا ئێوەش کتێبتان خۆش ناوێ؟ یان لە قوتابخانەکە وایان لێ کردوون زۆر جیاوازە لەگەڵ کتێبی خوێندنەوە هیچ قوتابیەک نییە کتێبی قوتابخانەی خۆش بێ باوەڕ ناکەم ی لەوانەیە هەبێ بەمنەوە گشتاندنە نەکەم لەوانەیە هەبێ بەڵام زۆر زۆر کەم لەوانەیە کە کتێبی مەکتەبیان خۆشەوێ و حەزیان لە سەعیکردن بێ و بەڕاستی کتێبی فیزیا و ئەحیا و کیمیاکەی خۆش بێ بەڵام زۆر زۆر بەشمان هەیە کە لە مەکتەبایە. ڕۆمانێکی لەوانەیە لە زۆر شتی خۆی خۆشتر بوێ، لەوانەیە ڕۆمانێکی لە خۆی خۆشتر بوێ، لەبەرئەوە کتێبی مەکتەب و کتێبی خوێندنەوە دوو شتی زۆر زۆر جیاوازن. باشە بەڵام ئەوە پەروەردە و خوێندنە باشە خۆ گەنجەکە بۆ یەکەم ئارا بۆ یەکەمین درگای کردنەوەی چۆنێتی فێربوون یان بیکەیت بە گەنجێک کە خوێنەر بێ لە پەروەردەیە ئەگە خێزان نەبێ پەروەردەیە. وایە بە تەئکید ئەبێ پەروەردە جەخت بکاتەوە لەسەر ئەوەی کە چۆن بتوانێ کتێبی خوێندنەوە، ڕۆمان، کتێبە فەلسەفیەکان بکا بە نیزامێک، بکا بە یەکێک لە دەرسەکانی لە مەکتەبا. ئەبێ ئەوانە زیا بکەن نەک تۆ بێی خۆشەویستی زیا بکەی بۆ کتێبی مەکتەب لە برێ هەبێ و نەبێ لە هەموو دنیایە ئەمە بەس کوردستان نییە تەلەبە کتێبی مەکتەبی خۆش نا بۆیە ئەبێ مەکتەب محاوەلە بکا ئەبێ هەوڵی ئەوە باس کە کتێبی خوێندنەوە لای خۆشەویست کا ئێمە زۆربەمان لە مەکتەبەکانا کتێبخانەمان هەیە، کتێبخانەکانیش پڕە لە کتێب، بەڵام بەس بە تەنیا لە کەیا ڕۆشتوین؟ لە کاتێکا کە مامۆستایەکمان نەهاتۆتەوە فەراغ هەبووە، هەمووی حەزی کردووە بچێتە دەرەوە و بە شەق ناردوویانی بۆ کتێبخانە، ئەبێ لەویا بی بێدەنگ بی کتێبیش نەخوێنیتەوە، ئەبێ دانیشی بێدەنگ بی مامۆستایەک بەسەرتەوە تووڕە ئەبێ. ئێ بۆچی ئەم کتێبخانەیە وا بەکار بهێنرێ؟ بۆچی مەکتەبەکان دەرسێک لە هەفتەیەکا زۆر نا، لە هەفتەیەکا یەک دەرس دانە دەرسی کتێبخانە کە مامۆستای کتێبخانە هەبێ کە کۆمەڵێک چالاکی خۆش بکەن لە ناو کتێبخانەکە کە بەڕاستی لە بیدایەتەوە لە ئیبتیدائیەوە تەلەبەکە ڕابێنێ لەسەر ئەوەی کە چۆن کتێب بخوێنێتەوە کە کتێبەکان چین بیخوێنێتەوە کۆمەڵێک کتێبی باشیان بخاتە بەردەست کە بتوانێت وا لە تەلەبەکە بکات کە خۆی بەپێی کات نەک بە زۆر بەپێی کات کتێبەکەی خۆش بوێ بەڕای من ناتوانین لە کتێبی مەنهەجەوە وا لە خەڵک بکەیت کە کتێبی خۆش بوێ. باشە کاک شادیار ئەگەر وەکو زنەخان باسیەکە وانەیەک زیاد بکرێت لە قوتابخانەکانە بۆ کتێب خوێندنەوە ئەبێتە هۆی ئەوەی کە مەسەلەن گەنجان زیاتر حەزیان لە خوێندنەوە بێ یان وای لێکا کە وەکو دەرسی فیزیا و کیمیاکە ڕقیان لەو دەرسەش ببێتەوە. بێگومان دیمە خان لای من دڵنیاشم هەر چوارمان هاوڕێین لەسەر ئەوەی کە سیستەمی پەروەردە بۆتە هۆکارێکی زۆر گەورە بۆی کە ڕقمان لە کتێب بێ ڕقمان لە خوێندنەوە بێ من لە ئامادەیەکەی خۆمە کە بەداخ و ڕێژەکە نازانم بەڵام بەلایەنی کەمەوە 300 تەلەب یانی 300 تەلەبە کەمتری تیا نییە کتێبخانەیەکی بچووکمان کردو دوای هەوڵدانێکی زۆر زۆری مامۆستایەکی بەڕێزی خۆم و دەستە ئیداری پۆل بە پۆل گەڕاوم بووی کە پێیان بڵێن لە کاتی ڕێستەکانە بێن بۆ کتێبخانەکە سەرەڕای ئەوەش ئەبێ یانی شکور بی بۆی کە دە تەلەبە پانزە تەلەبە بێ بۆ کتێبخانەکە لە کوی ئەو هەموو ڕێژەیە ئێمە منیش لەگەڵ ئەوە ڕم یەکەم یەکەم قۆناغ کە ئێمە پێویستە بکەین ئەوەیە کە وانەیەک زیاد کەین هەر لە یەک لە پۆلی یەکی سەرەتاییەوە تا ڕێژ تا ئەگاتە زانکۆ پێویستە وانەیەک هەبێ کە ئەم مناڵە کە شەش ساڵێکە کە تازە ئیتر چای بە دنیا ئەکرێتەوە یەتە ناو قوتابخانەوە برادەر ئەناسێت و بە جۆر لە جۆرەکان مێشکی بە ڕووی زانیاری و زانستە ئەکرێتەوە پێویستە لەو تەمەنەوە فێر بکرێت کە ئەبێت وانەیەکە بێ پێی بوترێ وانەی خوێندنەوە بۆی کە بتوانێت هەوڵ با بخوێنێتەوە بزانێت کتێب چییە چۆن کتێب بخوێنێتەوە ئەمە ئەگەر بە پرۆژەی سیستەماتیک پراکتیزە بکرێت بەردەوام بێت تا ئەگاتە پۆلی دوانزە و دوای ئەوە بۆ زانکۆ هەم بۆ تاکەکە خۆی سوودی ئەبێ هەم دوایش هەموو کۆی گشتی سیستەمەکە بەرەو پێشەوە ڕۆ. بەڵێ لاڤی خان، قوتابخانە وای لە تۆ کردووە کە بەڕاستی ڕقت لە کتێب بێ، ڕقت لە خوێندنەوە بێ، ڕقت لە هەموو شتانە بێ، بەڵێ کە مەسەلەن تۆ ڕۆشنبیرەکە. بەڵێ بە جدی قوتابخانەکان زۆر وایان لێ هاتووە ئێستا لە کاتی خوێندنەوەی خۆمان کتێبی کوردیەکەم لەبەردەستا بووە بۆ ڕاڤەکردن و شعرەکان بۆ لەبەرکردن و دەرەجەی لەسەر لەو لاوە کتێبی ڕۆمانەکەم بۆ هەر سەیری ئەمەم کردو سەیری ئەوم کردووە من ئەو کتێبێ ئەمێ بخوێنمەوانێ نەک ئەمەی کە چۆن بڵێ سەپێنراوە بەسەرمەوانێ کە دەرەجەی لەسەردا ئەنرێ کە ئەمان باسی ئەوەکەن پێویستە وانەیەک زیاد بکرێ بەڕاستی پێویست ناکە وانەکە زیاد بکرێ ئێستا وانەی کوردی خۆمان هەیە لە بەشی پشتەوەیە نووسراوە بەشی خوێندنەوە یعنی ئەبێ بخوێندرێتەوانێ بەڵام ئەو بەشە تا ئێستا خوێندنەوە نەمان کردووە. ناخوێنرێتەوە. ئێ باشە یەعنی چی بکەین چی لە سیستەمی پەروەردە بکرێ بۆی کە خۆشەویستی لای ئێوە دروست بێ؟ باشە. ئەو بەشی خوێندنەوەیە هەر لابات یەک کتێبی خنجیلانەی بچووک بێت بۆ نموونە لە شتێکی زۆر زۆر بەسیتەوە دەست پێ بکەی سەرشەمان لەگەڵ مۆریا کە ئەم ماوەیە زۆر زۆر بەناوبانگ بووە لە جیاتی ئەو بەشی خوێندنەوەیە کە هەر زۆر زۆر بێسوودە لێوانە کەس نایخوێنێتەوە کتێبێکی بچووک دابنرێت ئێستا تۆش ئاماژەتان بەوە کرد کە لە وڵاتانی دەرەوە تا ڕێژەی خوێندن زۆر زۆر زیاترە کە ئەوە پەیوەندی بەوەیە کە ئەوان کتێبێکی تریان هەیە لە جیاتی ئەو کتێبێک کە خۆیان ئەیخوێندنەوانێ بۆیە ڕێژەکە لە لای ئەوان زیاترێکە و لە لای ئێمە کەمترێکە. باشە دەست خۆش مامۆستا سەرخێڵ بەڕای تۆ لە پەروەردەیا کام ڕێگایانەیە کە ئەبێ بگیرێتە بەر بۆ ئەوەی کە گەنجێک دروست بکەین کە حەزی لە خوێندنەوە بێ؟ سەیرکە پێویستە ئێمە لە سیستەمەکەیا شتێک جێ بکەینەوە ناوی کتێب خوێندنەوە بێ هەر ناوی کتێب خوێندنەوە بێت. ئەخر ئەویش دوایی نابێ بە بە نا سەیری بە زۆرە ملێ زانا وەکوو. چی ئەڵێم ئێمە عادەتەن تەلەبەی ئێمە زۆر حەزی لە وانەی هونەرە وەنیە زۆر حەزی لە وانەی وەرزشە خۆ ئەویش هەر وانەیە هەر نمرەی لەسەرە بەڵام لەبەرئەوەی شتەکە زۆر شۆ ئامێزە ها تەرفیهیە مناڵ تاقەی تیا بەتاڵەکاتەوە حەزی لێیەتی. بەڵام دەرسێک کە ناوی کیمیایە، کە ناوی فیزیایە بە ئەونە بەحت و وشک و هەرچەند پەیوەندی بە مامۆستاکانیشەوە هەیە بەشێکی لەبەرئەوەی من ئێستا مەسەلەن زۆرینەی کورد لە بیرکاریا کڵۆڵە من بیرکاریم زۆر خۆشەوێت لەبەرئەوەی یەکەم جارە و مامۆستای کە فێری بیرکاری کردم زۆر بە مورتاحی لەگەڵمانا ئەجوڵایەوە ئەم وانەیە چۆن چۆنی بێ پێویستە تۆ لە ئەوەی پێوترێ ڕەوزە باخچەی ساوایان لە باخچەی ساوایانەوە شتێک هەبێ ناوی کتێب خوێندنەوە بێ مامۆستایەک هەبێ دەرسێکیان هەبێ چیرۆکی بۆ بخوێنێتەوە تۆ لە ساڵێکا دە چیرۆک بۆ مناڵەکەو بخوێنەرەوە وای لێیە مێشکی داوای چیرۆکت لێ ئەکا نەتان بینیوە کە مەسەلەن داپیرە و باپیرە بۆ مناڵەکانی ئەگێڕنەوە شەو وەکو خویەکی لێیە لای ئەو مناڵە ئەڵێ چیرۆکم بۆ بگێڕەوە ئەمە وا ئەکات حەز لە چیرۆک گێڕانەوە ئەکا لە سەرەتایی لە یەک و لە دوو لە سێ ئەبەم شێوەیە بەردەوام بە ئەو چیرۆکانەی کە بۆ مناڵ ئەبێ دەبێ کەسانی شارەزا و دەروونناس و مەسەلەن دەروونناسی وەکو شە مامۆستا شێرزاد حەسەنمان هەیە ئەتوانی ڕاوێژی پێ بکەی لەم بوارەیا پێی بڵێ تۆ چ جۆرە چیرۆکێک باشە بۆ ئەم مناڵانەی بخوێنیتەوە کە لە پۆلی سێ ترازای لەسەر هەموو تەلەبەیەک واجب بێت یەک چیرۆک ئەگەر لاپەڕەیەکیش بێ، ئەگەر دە دێڕیش بێ، هەموو تەلەبەیەک یەک چیرۆک بە دڵی خۆی هەڵبژێرێت بیخوێنێتەوە. لە ماوەی ساڵێکا مناڵێک ئەتوانێ بە ئارەزووی خۆی چیرۆکێک بخوێنێتەوە بە مەرجێک تۆ پێشتر 40 50 چیرۆکە کردووە بە مێشکیا. بەردەوام فێری ئەمە بووە. ئەم کەسە لە ساڵێکا چیرۆکێک ئەخوێنێتەوە. کە چووە چوار، کە چووە پێنج، کە چووە شەش وردە وردە ڕەسم نامێنێ. ئەو چیرۆکانەی کە ڕەسمی پێوەیە. جۆرە چیرۆکێکی کێ یەتە پێشەوە. لەواچێ وردە وردە بەلای ڕۆمانا بڕوا. لەمەوە ئەنجا ئەبێ لە پێنج و شەشا فێری تەحلیلیان کەی. کتێبێکی خوێندووەتەوە، چیرۆکێکی خوێندووەتەوە سێ لاپەڕەیە، زەحمەت نەبێ هەسە بۆمان باس کە. ئەم تەلەبەیە باسی ئەکا، ئەمەی کە خۆی خوێندوویەتەوە 30 تەلەبە 20 تەلەبەی تر فێر ئەبێت. وای لێیەت لە ساڵێکا وەکو وایە 20 کتێبی خوێندبێتەوە، 20 چیرۆکی خوێندبێتەوە. ئەم کەسە کە فێری ئەم چیرۆک خوێندنەوە بوو، فێری ئەو دەقانەی کە چیرۆک ئامێزن و فێر بوو هەستا ڕاڤەی بکات، ئەم کەسە کەسێکی تەحلیلی لێ دەرەچێ خۆی ئەگەڕێ بە دوای شتا ئەبینێت ئەمە ئینارەیە بۆ نموونە ئەمە چۆن ڕووناکی ئەیات ئەبێ بگەڕێ بزانێ چۆن ئەیا ناچارە دەست ئەیاتە کتێب ئەچێ بخوێنێتەوە ئە بەم شێوەیە تۆ توانی تاکێ پەروەردە بکەی جیاواز لەمەی کە لە کیمیا و فیزیا و ئەحیا و هەموو وانەکانی ترا هەیە. بوو تەنها پەروەردە ئەتوانێ گەنج دروست بکا بیکات بە خوێن مناڵ لە مناڵ دوای بۆ گەنج دروستی بکا و بیکا بە خوێنەر؟ کۆتا پرسیار بۆ زنە خان. عەفو بەس یەک قسەم هەبوو لەسەر قسەکەی مامۆستا سەرخەڵ کۆی باسی مامۆستای کرد لێرە بەڕای من گەورەترین مشکلەوەیە کە لە ئەسڵا مامۆستا نەخوێنەوارە لە ئەسڵا مامۆستا نەخوێنەوارە بۆیە ناتوانێت ئەو حوکمێکی زۆر گەورە ئەخر ڕاستەکەی وایە یعنی وەرە بڕۆ مەکتەبێکەوە مامۆستاکان کۆکەرەوە بڵێ بە مامۆستاکان پرسە بزان تا ئێستا چەند کتێبیان خوێندۆتەوە لەوانەیە یەک مامۆستا دوو مامۆستای تیا بێ لە مەکتەبێکی گەورەیە کە بتوانێت کە بۆ نمونە بە هەموو حیاتی کە هەتا ئەو کاتی کە بووە بە مامۆستا توانی بێتی 20 کتێب بخوێنێتەوە 30 کتێب بخوێنێتەوە خۆی مشکلەکە لەمەوە دەست پێکا کە مامۆستاکان خۆیان بەشی ئەوەن بۆ نمونە نمونەیەکە بۆ باس کەم ئەدیسۆن قسەیەکی هەیە ئەڵێ من کە پێش ئەوەی کە هەر ئیختراعێ بکەم پێش ئەوەی شتێک دابێنم پێش ئەوەی بیر لە شتێک بکەمەوە ئەچم هەموو کتێبەکان ئەخوێنمەوە کە لەسەر ئەو بابەتەیە بۆی بزانم لە مێژووەوە چی کراوە لەسەری بۆی من عەینەنەوە دووبارە نەکەمەوە بۆی بزانم کە چی کراوە چ غەڵەتێکیان کردووە من عەینەن شت دووبارە نەکەمەوە مامۆستایەک هەیە لە مەکتەبێک لە فینلەندا کە عەینە شتی دووبارە کردوێتەوە بە تەلەبەکانی کە تەلەبەکانی وتوێتی بۆ نمونە تاقیکردنەوەیەکم بۆ بکەن لەسەر فڵانە شت بەڵام هەر تەلەبەیەکیان وتوێتی نمونەیەکم بۆ بێنن کە وتوێتی لەسەر ئەو شتە کۆمەڵە کتێب گیاونەتەوە توێتی جارێ ئەبێ بچن ئەم کتێبانە بخوێننەوە بزانن لە مێژووەوە چی کراوە لەسەر ئەم بابەتەی کە تۆ ئەتەوێ دواتر ئەتوانی تۆ قەرار بی دەبێ تۆ نابێ شتێ بکەیتەوە کە لە مێژووە کراوە و بە بڕوای من ئەمەش یەکێکە لەو شتانەی کە لە کوردیشا پێویستە بکرێ کە ئێستا زۆربەی عەینەن مێژوو دووبارە ئەبێتەوە لە کوردا لە بری زانیاریان نییە لەسەر پێشتر. زۆر سوپاس کاتمان تەواو بوو و زۆر سوپاستان ئەکەین کە ئەمڕۆ کاتی خۆتان تەرخان کرد بۆ ئێمە. دوبارە دەستخۆشیتان لێکەم و هەروەها لە کۆتاییا ڕای هەر کەسێکتان بە جیا وەرەگرین کە لە کۆی ئەو دانیشتنە بە چ دەرەنجامێک گەیشتن. لەم بەرنامەیە لەگەڵ هاوڕێیانە گفتوگۆمان کرد لەسەر خوێنەر و کتێب خوێندنەوە لە بە شێوەیەکی گشتی گەشتین ئەو نەتیجەی کە بەڕاستی لە ناو هەرێمی کوردستانە خوێنەری زۆر جددیمان نییە و زۆر کەمە ئەو خەلەلانەی کە وای کردووە خوێنەرمان کەم بێ و پرۆسەی خوێندنەوە بە شێوەیەکی گشتی کلتور نەبێ لە ناو ئێمەیە سیستمی پەروەردەیە و خێزانەکانمانە بە شێوەیەکی گشتی و ئەوەش کە کوالێتی کتێبەکانمان. لە ئاستێکی زۆر باشا نیە یا وەرگێڕانی خراپمان هەیە یان کۆمەڵە کتێبمان هەیە بە ئاراستەی خراپە فکری خەڵک ئەبات پەیوەندی بە وەزارەتی ڕۆشنبیریەوە هەیە کەواتە لەم پرۆسەیە پێویستمان بە سێ چەم سێ لایەن هەیە وەزارەتی پەروەردە وەزارەتی ڕۆشنبیری و تاک خۆی کە خوێنەرە هەوڵبات کۆمەڵگە بەرەو ئاراستەیەک بەرە بە خوێندنەوە. بابەتی خوێندنەوە بابەتێکە کە پێویستی بە مناقەشەکردنێکی زۆر هەیە لەسەری و بابەتی گەنجانیش کە ئەچێتە سەر ئەم بابەتەی خوێندنەوە کە هەمانە پێویستە زیاتر قسەی لەگەڵ بکرێت و بیروبۆچوونی زیاتریش هەیە لەسەری کە پێویستە ئاماژەی پێ بکرێت و ئەم کێشانە لە کاتی ئێستامانە زۆر پەرەیان پێ نەدراوە و هیوادارم لە ڕێگەی چەند بەرنامەیەکی بەم شێوەشەوانێ بێت زیاتر قسەی لەسەر بکرێت و هەروەها ئاماژەی پێ بکرێت. بۆچونی من لەسەر کۆی گشتی تەوەرەکە و بەرنامەکەش کە باسمان کرد ئەوە بوو کە کۆمەڵێک بابەتی زۆر، نمونەی زۆر و کێشەی زۆرمان باس کرد، بەڵام پێم خۆش دەبوو ئەگەر بمانتوانای بگەینایەتە ئەنجام، بەڵام بەپێی ماوەی بەرنامەکە کەمێک ئەم کارێکی زەحمەت بوو. هیوادارم بەرنامەیەکی جوان و چارەسەری جوانمان پێشکەش بە ئەو بینەرانە کردبێت کە بینەری بەرنامەکە بوون و هیواداریشم هەموومان بێکەوە بتوانین ئەو پرۆسەی خوێندنەوەی کە باسمان کرد و ئەو کێشانەی کە باسمان کرد بیریان لێ بکەینەوە بۆی بگەینە چارەسەر و دووبارە خوێندنەوە زینوو کەینەوە لە کۆمەڵگا و لە وڵاتەکەمان. لە کۆتایی ئەم بەرنامەیە گەشتینە ئەوەی کە خوێندنەوە چەند گرنگە بۆ مرۆڤ و جەختمان کردەوە لەسەر ئەو خاڵانەی کە بۆچی گرنگە و چۆن ئەتوانین خوێندنەوە بکەین بە کەلتوور کە خوێندنەوە ئەتوانێت بیری مرۆڤ فراوان بکات و ئەتوانێت ئەو شتانەی کە لە ژیانا یەتە ڕێگەت پێشوەخت ئاگادارت بکاتەوە لێی و پێشوەخت زانیاری تەواوت باتە لەسەر مشکیلەکان و حەلەکەشیت باتێ.